بەڕێزان ئەوکاتتان باش بە هیوام باش بن بە هیوام باش بن ئێستا دێن هەندە قسە و باز لەسەر نوێترین گاڵتەجاری پارتی دەکەین کە چۆن سوکایەتی بە خەڵک دەکات ئەوکات چۆن داخوازێکی ڕەوای خەڵک دەکاتە کارش تیرۆریستی ئەمەش سەرنجی خۆمان دەین برا بەڕێزان ینی خەڵک کە لە ڕووداوە چوا دێتە پێش حەقە هەمومان قسەی خۆمان بکەین بزانین چۆنا چۆن نییە مەسەلە یەکێتی نییە یەکێتی و پارتی هەردوولا لە سیناریۆ دەرهینان زۆر وێرانن یعنی جاری وایە خەبەرەکانیان دەقیقشە بەس لەبەر ئەوەی نازانن سیناریۆکان دەربێنن تێدەکەون ئێستا ئەوەی لالەزار حەقەتەکە بوو بەس یەکێتی ئەوەندە بە قەشمەری کردی ئەوەندە بە لاوازی کرد کەس بڕوای پێ نەکرد ئەرێ بەخوای بەڕێزان ئێستا قسە و باز دەکەین وەرن وەرن برا نوێترین گاڵتەجار بڕوا بکە حەقە خەڵکی کوردستان سەیری فلیمی کۆمیدی نەکە یعنی چییە کۆمیدی مادام پارتی یەکێتیمان هەبی تەواو واڵا ئەیدەر هەرچیمان هەبی تەواو ئەڵێ پارتی دەمگری ئەوە نوکتەیە ها ڕاست نییە بەس نازانم چێن دەرم دەگری بزەبت هاوڕێیان دێنەرگە بەرپرسەکی پارتی قسەم کرد دەگوت خوشتەچی گوتی تخوا لە عیدەری برام لێگەڕێن تەواو نییە عقلی هەر ئەوەندەیە یان تخواوەرە حکومڕانتی کو بۆ بە خاتر خوتور وەڵە برێ بڵێ وەڵایی ئەو براکەم تەواو لە خۆی ئەو قسەی کردی ئەش برێن قەیدی ناکە بەهەرحاڵ نازانم هەندێ شت ڕوویدایە دەقە ئێستا بەڕێز تەمەشا دەکەم بزانم چییە ژیان چەندی کەس کەتت سێوازان تۆی مس ئەنێرن نازانم برادەرێک نارتی دەرێ لە تەلەگرام شوایەتوس ئەوە بی دوای ئەوە جواب بدەمەوە باشە برا بەڕێزان هاوڕێیان بەخێر وەرن نوکتەشکەی خۆشتر نوکتەشکەی خۆشتر ئێستا لە ڕێگا بووم دەهاتمەوە دەهاتمەوە برادەرێک گوتی کوڕە کێیە نامەوێ ناوی بدەم کوڕەکی هەرزە و مراهیقە گوتی دەڵێ چیتۆ هەولێرێ لە سوید دەژی چۆ گوتی توش قادر نادری بوومە هەڕەشەم لێ کردیە پێم گوتیە یەک جار کە باسی ماری خەزورم کەی وات لێ دەکەم بڕوا بکەن ئەو کوڕات بۆ پرسەی خوشکی خێزانم لە پرسەی ئەمنی دەری نادرێ کاک قادر دەتوانین ڕسمەکی پێکەوە بگرین دنیایەک مەدح و سەناشی کرد کەسی چیت هەولێرێ خۆ چیە شەڕات و دەیکە یە دوو شەق زیاتر و کەمترە بەس وەڵڵاهی هاتبوو لۆ ڕسم گرتنێ کەس چۆ لە هەولێرە دەرێ وەڵایی چوومە بە هەڕەشەم لە قادری کردیە کەسێک بارحاڵەوە کێشەک نییە بەڕێزان بەخێر بێن بە ئەوەکەی بڵاو کەمەوە ئێستا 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 دەست پێ دەکەین برا بەڕێزان کورە ئەمەش قسەی خۆمان دەکەین خۆ قسەی پارتی ناکرێ ئەم قسەی پارتی تەواو بی بەخێر ئاوڕانی یەک داوای لێبوردن دەکەم من کە live دەکەم بڕوا بکە سەیری یەک comment ناکەم بۆیە بمبورن ئەگەر هەر پرسیارێک دەکرێ هەر سەرنجێک دەدرێ ئەمە تەمەشا ناکەم سلسلەی قسەم دەبڕێ سلسلەی قسە دەبڕێ و دووش هەیە لۆ پارتی و یەکێتی هەندە زار لۆ ئیستفزازمان خەڵکەکی دەینن خەڵکەکی دەین قسە دەکاتن هەتاوەکو سەرودرمان بگری بارحاڵ بەخێر بێن سەرچاوی ئێمە هاوڕێیان هەر ئێستا هەر ئێستا دەست پێ دەکەین نوێترین فلیمی گاڵتەجاری لە دوای لالەزار ئی یەکێتیە لە دوای لالەزار ئی پارتی پارتی برا ڕۆ ئەوانە نازانن ئەو بۆ 35 ساڵ فێرە سیناریۆ دەرهینانیش نەبوون ئێ باشە ئەو بوو هونەرمەند و ئەکتەرە هونەرمەند و ئەکتەرە کۆمیدیە تان لەگەڵدا ئەو هەموو کۆیلەیە تا نەگەڵدا باشە هەر عەلەقەم بەوان بڵێن بەوان بەوان بڵێن بڵێن کاکە شتەکی وا ڕوویدایە ئێ باشە یارمەتیمان بدەن لە دەرهینانی فلیم ڕاوەستە ڕاوەستە ئەوەی بە بنێرم لە بۆ قەت نازانن ئەمن بەس خەمی ئەوەمە هاوڕێیان بڕوا بکەن. دوای ئەو جیلەی 70 و هەشتاکە لە هەموو حزبەکان جیلێک پەیدا بوو بەس جوێن دەدا، بەس جوێن دەدا. کاکی خۆم یعنی ئەو پارتی و یەکێتیە کورە ئەو هەموو باوک و دایکە باشە نازانن یعنی منداڵەکانتان فێرکەن بێت ئەلێرە بە ئەدەبەوە قسە بکا، یعنی شەرم لە خۆتان ناکەن مندارتان باوکتان براکانتان زمانیان دەرێ زێرابە ئەڵێ لە مەلها گەورە بوونە، یعنی ئەوە لەسەر من نییە ها، لەسەر هەموو خەڵکە کە تووشی کە دێتن نازانی دوو قسە بکە، بەس جوێن دەدا، بەس هەڕەشە دەکا، بەس ئەوە کە هیچ ئیسفادەی نەکردیە. بەهەرحاڵ هاوڕێیان ئێستا دەست پێ دەکەین. ئاخر سانیە ئەو دوو سێ دەقە هاوڕێیان بەس لەو هەندەیە هەتاوەکو هەتاوەکو هەندە خەڵک دێت. هاوڕێیان ئەوڕۆ پارتی ببورن، پارتی ئەوڕۆ دووبارە سەد بارە هات سیناریۆکی داڕشت. دیارە ئەمە حەقمان نییە، یەکێتی چاوی دەرێ هەولێر گوتەنی، پێم دەکە کورد گوتەنی چ دەکا، هەرچی جەوەراغە چ دەکا و ئیشی من نییە. بەس بەڕاستی ئەمن وەکو تاکەک یعنی بێزار بوومە لەو هەموو سیناریۆ و گاڵتەجارەی و میدیایەک وەکو ڕۆژنامەنووسێک وەکو چاودێرێک وەکو کەسێکی سیاسی دێ شتێک دێتە پێش، یعنی ئەوەندە بەرزی و نزمی دەبینی، ئەوەندە قەشمەری بە بەو میلەتە دەبینی، بۆیە خۆت پێڕاناگیرێ مەجبوری بێ قسە بکەی بە جدی. ئەگەنا ئەوە یەکێتیە با لە خۆی جواب داتەوە، دنیایەک مینبەری هەیە، بەس کاچ خۆم لۆ گاڵتە بۆ میلەتەی دەکەن، بۆ پەیام دەدەن، یعنی هەر جوڵانەوەیەک هەر ناڕەزایەتێک دروست دێ مۆرەشی لێدەن کە ئەوە سیفەتی حزب و حکومڕانە دیکتاتۆرەکانە لە ئیفلاسی. تۆ هەرچی بکەی مۆرەک لێدەنەوە، چۆن هەموو ئەنزیمە عەرەبیەکان لە کۆندا لە ئێستاشدا هەر شتێک دەکرێت سەهاینەی لە پشتە، وەکو هەمووی حەرەکاتی ئیسلامی هەر کەسە قسە بکات تۆ کافری تەواو ملحیدی تەواو ئیتر تۆ دەبی نوتقت بگیرێ. ئێوە نییە کاچ خۆم ئەمە دێن هیچ دیفاع لەو کوڕەی ناکەین نێچیرڤان کادیرە یەکێتیە ئەمری یەکێتی نەمینێ، هەزار دۆسیەی پارتی لە دەستە باویش ڕۆ خۆی بیجوڵێنی. بەڵام قسەی مە لە گاڵتە پێکردن بە هەستی خەڵکە و دوو داخوازێکی ڕەوای ئەو هەرچیە زەحمەت کێشانەیە کە هاتبوونە سەجادە ئێستا بووە قەزیەکی زۆر گەورە. چەند خاڵێک دەڵێن هاوڕێیان. یەک، باشە ئەوەی گردە ڕەشە خۆ دوو کەسیش کوژرا و شەڕەکی گەورەش بوو، پارتی لۆ نەتان گوت ئەوە حەشتە و ئەبوو جەماعەتی ئەو حەرەکەی ئەبوو ئالا الوەلائی کە ئەو حەرەکەی تشینە چێ ببورن حەرەکەی ئەو شوهەدا و نازام چییە ئەوەیە، لۆ نەتان گوت ئەوەیە؟ خۆ ئەو زۆر گەورەتر بوو، زۆر خەتەرتر بوو. لۆ قسەیەکتان نەکرد؟ خدایە خورشید هەرچیتان بەس لەبەرەوەی گوتیم کۆیلەی ماڵی بارزانیمە لە هەمووی خۆش بوون، دۆسیە نەما هیچ. یعنی کێشەکە ئەوەیە بەس مزەڕەت ئەوەیە تۆ بڵێم کۆیلەی ماڵی بارزانی بووم، ئێستا ئەو زەوەراغەیە هەرچی لەگە پارتی سڵح بی هیچ لە گۆڕێ نییە، نە حەشتەیە نە هیچ لە گۆڕێ. ئەگەنا تۆ حەشتی، تۆ ئەوەی، تۆ ئەوەی، ئەوەی ڕەنگ بیش. خۆکو گوتم بڕوا بکەن هاوڕێیان لە لالەزار شتی زۆر گەورە ڕوویدا بوو، ئەم قسە ناکەم، بەڵام یەکێتی نەیتانی تەعبیر لە خۆی بکە، تەعبیر لە خۆی بکە. یەک سیناریۆی گاڵتە جاری بڵاو کردەوە بۆ قەشمەر، هەمووتان دەزانن وەنیە، یعنی ئەوەندە لاواز بوو، ئەوەندە لاواز لم کەرەسەی گەلک زۆری پێیە. بڕوا بکەن تا ئەدامی، تا ئەدامی بەلای کەم ڕێبەر ئەحمەدیان پێیە. یعنی ئەو ڕێبەر ئەحمەدە بە قانون ئەبێ ئەدام بکرێ بە بەڵگەی دەنگی. ئەمن لە ماوەی هەفتە یەکەم بوو باسم کرد، یعنی شتی زوو ڕێبەر ئەحمەد دەنگی لە دەستە. ئەگەر مەسروریش نەیبی، ئەگەر مەسروریش نەیبی ئەمن نازانم، بەڵام یعنی دەیان بەڵگەی هەموو هەیە. بەس یەکێت یەک سیناریۆ ئەوەندە لاوازی پیشاندا هەموومان گوتمان درۆیە، درۆیە. بەنمونە پارتیش وایە، ڕەنگبی ئەوە هەندە شت هەبی، ئەوە ژواردە هاوڕێیان. تۆ سەرۆک عەشیرەتی هەرچی بی، خەڵ خەرچیەکانی بندەستت، شتەکی لێ بقۆمێت چیە سەیرکەر دەبی؟ ناوەڵا یارمەتی دەدەی، یارمەتی دەدەی. ڕووداوێکی سیاسی دێتە پێش، لالەزار پارتی بە هەموو قوتی خۆی هاتە پشتی، وانە گەورەی کرد. قابل یعنی ئەوە چ بوو؟ ئەتۆ حرەکەیەکی حزبێکی خەڵکێکی ئۆپۆزیسیۆن ڕووداوێک دێتە پێش دەی قسەی خۆت دەکەی بەو ئاراستەی دەبەی، هەر کەسە ڕووداوێک دێ بەو ئاراستەی خۆی دەبێ. ئەمە وەکو خەڵکێکی ڕەخنەگر و ئۆپۆزیسیۆن بە زەوق خۆمان بەو ئاراستەی دەبەین لە خزمەت خەڵکی دابنێین. بە نمونە بە تایبەتی کە حەرەکەیەک بوو ئی هەرچیەکان داخوازیەکانیان زۆر زۆر ڕوونە کاکە خۆ پێی خۆ فلیم هەیە خۆ بەڵگە هەیە پێویست بە بە هیچ ئەوەیەک ناکە هەرچیەکان چەند مانگات چەندین جارە لەو سێ چار مانگەی دێنە سەجادەی کاکە دامان بمەزرێن کاکە دامان بمەزرێنن سەیتەرە دادەنێن و داخوازی دەکەن لێدوانیانەی خۆ با بەوە ناشاردرێتەوە ئێمە لە سەردەمە چین وەیسیە بارزانی ئێمە لە سەردەمە هەمووی دکۆمێنت دەکرێتن هەمووی دێتە سەر شاشە بە یەک سانیەی ئێ تو کو دەتوانی بلێی ئەوانە یەکسەر حەشد لە پشتیان بووە لە کاتێکدا دە جار زیاتر هاتیتە بەردەم لانازی دەرێ کاکە با ئەو ژەهرە لە بۆ من نەبی بچە خێر و بەرەکەتی لە بۆ منیش هەبیت یعنی خۆ دیتمان ئاخر جاریش هەر وابوو کابرا هاتە سەر شاشەی گوتی کاکە دەڵێ بە گۆڕی بارزانی سەفەر شێروانی ئێستا من باسیش دەکەم سەفەر شێروانی دەرێ کاکە بە گۆڕی بارزانی کەستان دانامەزرێنم ئەویش گۆتی بە گۆڕی مەحەی هەرچی ئەمەش وازنانی لە کار و خەبات خۆ هەفتەک بەر چەند ڕۆژێک بەر لەو شەڕ و شۆڕەیە دوای ئەوە هێزێکی گوڵان دەستەوێندەر هاوڕێن بە ئەو چیرۆکەتانە بژێڕمەوە ئەو هەرچیانە چار مانگ پێنج مانگە دەڵێن ئاخیری لە ئینتخابات پێیان گوتبوون ئەنگۆ دەنگمان پێ بدەن ئەمە هەمووتان دادەمەزرێنین یان بەلای کەم 150 تەنکەر کە باسم کرد وەڵا دوای ئینتخابات سەفەر شێروانی کە جێگری جێگری مەنسوور بارزانیە لە ناناس پێی گوت من بە گۆڕی مەلا مستەفا یەک کەستان تەعین ناکەم ئەو بوو ئەویش ئەو گۆڕەی خوارد کە لە هەموو میدیا بڵاو بووە دوای ئەوە کە بۆ جموجۆڵ یەک دوو ڕۆژ کابرایەکی پارتی هەیە ناوی کامەران دەسکۆ گەردیە کابرایەکی بێ ئەتەکێت و مەنسوور بارزانی مەنسوور هاوڕێیان با پێتان بڵێم مەنسوور یەکێک لەو کوڕانەیە بەجێ مەسعودیش ناکە زۆر بەسەرێشەیە بەجێ مەسروری براشی ناکە عەنتەرەکە ئەڵێن بەس ئەگە بەجێی داچی بکە بەجێی داچ بکە بەجێ کەس ناکە زۆر سەر بە ئێشەشە نمونەی وەکو عودەیە عودەی نمونەی دایم و سعات بە مەشاکلی هەیە دیتیشتان یعنی لەگە کچەکی فارس بووە هەڵا وەختی خۆی پارەی لێ بردرا لە ماوەیەک بریندار بوو نازانم سەرێشەی گەلە گەلک زۆرە لە قومار دۆڕا نازانم سەرێشەی گەلک زۆرە ئەوە هێزی گوڵان و تایبەتی لەبەردەستی ئەو مەنسوورە فەندیە ئەو دەستکۆک ئەوەی مخەوەل کردیە بە کەیف خۆی شت بکە ڕیشی پارتی و ماڵی بارزانی و حکومەت هەرێم کردە بەر دەستی مەنسوور و ئەو کامەران دەستکۆیە لە جیاتی بێن چارەسەر بکەن یعنی بڕوا بکەن بداتەکە تەختەکەی پارتیش ئەوە نەبووە تەقە بکرێ ئەوەی ئەم بزانم ها ئەوە دیفاع نییە لە پارتی نە مەسعود نە مەسرور نە حکومەت بەڵام دوای ئەوە ئەوانە تەقەیان کردیە ڕاست ئەو کامەران دەستکۆیە تەقەی کرد ئەوە بوو یەک شەهید بوو ئەو کەسە کوڕێکی گەنجی هەولێر کەرکوکێ بە داخەوە باوکی دوێنێ یان پێرێ چۆ سوڵحی بە 15 دەفتەر و بە شوقەیەک کردیە کورە کاکی خۆم یعنی لەگەر ئەو پەڕی ڕێزماندا بەڵام کاکە ئەی کورە عەلەقەن قسەکی بێلنەوە کورە مەعقولە خینی کڕەکەت هێشتا فاتحە تەواو نەبووە تو دەچی سوڵح دەکەی کوڕەکت لە بە پارە قەرەبوو دەکرێتەوە کورە کاچ خۆم قسەک شەرم لە خۆتان بکەن بە جدی ما یعنی ئەو خەڵکە وای لێ هاتێ ئەوەندە زەلیل بووە بە هەر باوکی ئەو کوڕە شەهیدە بیتن تخوا مەعقولە فاتعەی 24 سەعات تێنەپەڕێت و سڵح بکەی بە 15 دەفتەری بچی لەگە مەسعودی دابنیشی خینی ئینسان ئەوەندەیە کورە قسەک عزت نەفس بێلنەوە بە قوربان تاجی کورد بۆ وەی لێ هاتیە بارحاڵ دوای ئەو کامەران دەستکۆیە بڕیاری تەقە دەدا بەبێ ئەوەی مەسەلەن بگەڕێتەوە سەر مەسعودی ئەو زانیارانەیە من هەیتم بگەڕێت سەر مەسرور بارزانی یان حکوومەتی هەرێم بڕیار بدا بە قوربان یان مدیری ئاژانس بڕیار بدا تەقەی کرد تەواو ئەو هەم ئەو قەسابخانە داندرا پازە شازدە کەس هەشت هەرچی بریندار بوو سێی وانیش بریندار بوو تا ئێستا دوو شەهیدیش هەیە باشە لە چێ لە نەزانی و لەوەی کورد ڕیشی کەتەوە دەستی مەنسوور بارزانی مەنسوور بارزانیش ئەو کامەران دەستکۆی کردە کولفی کول بە کەیف خۆی بڕیار دەداتن ئەوە بۆ ئەوەی کرد ئەوە بوو هەرچیەکان تووڕەتر بوونەوە تووڕەتر بوونەوە دوای ئەوە چوون وتیان ئەی بێ گومان ئەتوو خەڵکی هەرچی بکوژی کاکە نەک هەرچی بکوژی ئێستا ئەمە لەو ئەوروپایینە دوو کورد دەکوژێ دەمارت شۆت دەکا وایە نە دوو عەرەب دەکوژێ دەمارت شۆت دەکا زۆرە عەشائیر لە مەسەلەی قەومی خطوەک زیاتر دەمارگیری زیاتر هەیە ئێ تو دەیکوژێ بێ گومان هەرچی هەمووی نەک هەرچی باشوور بڕوا بکەن هەرچی ڕۆژهەڵات هاتیتە خەت هەرچی کوردی ڕۆژهەڵات، کوردی ئێران، هەرچی باکوور هاتینە سەقەت، هەرچی لە سەر تاسەری دنیا کاکە پاس بە سوکایەتی دەکەن، تۆ دوای ئەوە دەچی گوندەکەی دەردەکەی بە هەر نیەتەک کردبێت دەری دەکەی تەقەی لێ دەکەی کاکە کە تەقە کرا خەڵک دەماری شۆت دەکا یانی لە عەڤدەی شوبات هەموو کات کە تەقە دەکرێ. شتەکان ئاڵۆز دەبێ هەتا تەقە نەکرێ هیچ نابی بۆیە تۆ دەچی ئەوەی دەکەی ئێ بێ گومان جەوهەر ئاغای هەرچی وەکو عەشیرەتەکەی خۆی دێت ئەوە دەکات دێتە پشتیان کورە هەموومان هاتینە پشتیان لۆ تەقەیان لێکرا لەبەرەی داخوازیەکانیان ڕەوا بوو ئیتر حزبی کە دێتە پشت دوژمنەکانی پارتی دێنە پشت حەشد ئەو باڵەی دژی پارتیە دێتە پشت بێ گومان وایە هەموو ڕووداوەک وایە کو پارتی هەر ڕووداوەک ڕوودەدا ئەویش لەسەر پشت ئەو شتانەی کە دژیتی گەورەی دەکەن چی کرد لە لارەزان دەستیشی خۆشبی حەقەکی ڕەوای خۆیتی حزبەشکەیە فەزاعەتەکی لێ گرتیە دەیەوێ لێی بدا بەڕاستی یعنی ئەتو ناتوانانی بڵێ وەڵی ئەها جەوەراغی هەرچی هاتە پشتی دیلۆ سەرۆک عشیرەتە ئەگە نات بە پشتیانی کابرایەکی ڕاستگۆ نییە لەگە هەرچەکان ینی سەرۆک عشیرەت نییە ئەو زەبێی تۆمەتی هۆی لۆ بەستی وەڵا برەی ئەوە تەسیقیە تەواو ئێ ئەتو لۆ لێت گەڕا بگاتە ئەو ئاستە مەسعود بارزانی خۆ من دەزانم ئێستا وەیسە و ئەوانە دوای ئێستاش متابعە نەکەن دوای دەکەن کاکە لۆ لێ دەگەڕێن بگاتە ئەو ئاستە خینی کە خەڵک بڕژێ حەشد ئیسفادە لێ بکە بەنمونە تۆ پارتی لۆ لێ دەگەڕێ چێتی ئیسفادە لێ بکە لۆ بەهانەکەی دەدەیە لۆ قەزەکەی گەورە دەکەی و ئێستاش علاج نەبوو ها شەڕی هەرچی پارتی بەرزی و نزمی ها دەست پێ دەکاتەوە ئەجا ئەو دەستکۆیە دەرێن کابرایەکی زۆر زاڵمە حتا لەگە ئەو لیوایە تایبەتەی خۆی تا ئەن ئەوە لە 2001 لە بۆ سێ کۆلیژی ئەوەی سەربازی زاخۆی تەواو کردیە چکە سەری فتنەکەی ئەوە ئەو هەموو شەڕەک بە جەنگە جیهانیەکانیشەوە بە شەڕی پارتی و یەکێتی بیرتان لەسەر شتەکی بەسیت تەقیەوە ئی بزوتنەوەی ئیسلامی دایانگۆ لەسەر قازەچی بۆ کە لە قەڵازێ هەریەکە وە شتەک دەتەقتەوە گەورە دەبی ئەوە ئەو کامەران دەستکۆیە ئەو فتنەی هەر کردیە کە دەبی بەعس بکرێ بۆ ئەوی مەسوولی کە نەوێرن کاکە بە ئەو شەڕ و شۆڕانە دروست کەن لە 2001 لە 2003 لە کۆلیژی سەربازی زاخۆ کردیتی دوای بوویتە ئەفسەر لە لەشکری گوڵان دوای ئەوە چوتە بەرپرسی هەواڵگری دوای جێگری فەرماندەیی لەشکری گوڵان دوای جێگری فەرماندەیی لەشکری تایبەت دوای ئەوی هەردووکان چویتە شوێنی عوبێت عوبەید نێروێی جێگری جێگری لەشکری تایبەت و گوڵانەک هەردوو لەشکر وەکو عەرەز جمهوری سەدامی چۆن داینابوو لۆ خۆی هەماشتە ماڵی بارزانی لۆ سەرکوتی خەڵکیان دانایە مەنسوورە وەختی خۆی سەر بە مەسعود بارزانی بووە دایان نایە بەس لۆ ئەو شتانە ئەوە مامەد شی ئەندامی پەرلەمانی تورکیا ئەو لە عادی حزبەکەی ئەردۆغان ئەو شێروان دۆسکی کە جێگری کە کولفی کولی لەشکری تایبەتە ینی ئەو هاتێکە ژنەکەشی کوردی گردی گردی باکوورە هاوڕێیان ئەوجا دەڵێن ئەوەندە حتا لە ناو بارزانیەکان بڕواکە برادەرە وتی قادر لە یەک بنکەی لە یەک بنکەی بارزانیا وتی لە یەک بنکەی 300 دەنجی 80 دەنجی پوچ بووە پەنجای درایتە هەڵوێست سی درایتە نەوەی نوێ داخۆ چەندیش درایتە یەکێتی وتی لە 300 یعنی 130 210 ئەگەر 50 شێستەک لە ناو هێزی لەشکری گوڵان و تایبەت دەنگ درایتە حزب و یان دەنگی پوچ بوو هەمووش لە ڕچی ئەو کوڕەی بووە بارەحاڵ بینە سەر ئەو نوقتەیەی هاوڕێیان وەرە سەیرکە پارتی سەردەشت عوسمانی هینا گۆتیەوە تیرۆرستە هیشام کاکە بەر لەوەی سەردەشت تیرۆر بکرێ لە ژۆرێ بووە کابرایەک بۆ گوتیان وەرە لە تەنسیق لەگە پاراستن کە فیتەر بۆ گوت نایکەم بردیانە ژۆرێ هەتا ئێستا بەریان نەدایە بۆ زا هەتا ئێستاش بەریان نەدایە لە 2010ەوە گرتیتیان بەر لە مانگی پێنجیش گیرایە گوتیان ئەوە تیرۆرستە سەردەشت عوسمان تیرۆرستە قوریش تا عەبریشیان کرد خۆشیان کردە گاڵتەجار ئەو کەیسانە هەموو دەمینێ کەیسی لە ناز یعقوبی بیرتانە پارێزەرەکەی هەولێرێ گوتیان ئەوی لە قونسلیەی ئیتالیا ئیشی دەکرد خۆی کوشتیە دوای دەرکەوت هەمووی ترۆ بوو فەلەکەدین کاکەیی، جەوهەر نامق، جەرجیس فەتحوڵا، دەیان لەوانە سیناریۆیان دروست کرد، لە هەمووی گاڵتەجارتری مامۆستا جیهانی بوو، شەهید مامۆستا جیهان. وەڵا گۆتیان چوویتە بارزان ئینتحاری کردیەوە و لە وەسیەتی کردیەوە لە بۆ کوڕی کۆسرەتی کە کاکە ئاگات لە منداڵم بی و ئەمن خۆم دەکوژم و کاکە و براکەی ئەوە هاتنە سەخەت ملیۆن پۆستیان کرد کە دەرێ کە بە ڕۆژ ناوێری سیارەی باشوە بستە جادەیەک ئەگەر لە 20 زیاتر نەبێت وەرە نیوە شەوێ بچی خۆ دوکژی سیناریۆیان لۆ داتاشی دەیان سیناریۆیان لۆ تاشی بۆیە خەڵک هیچ سیقەی بە دامەزراوەی بە حکوومەت بە پاراستن بە ئاسایش خۆ ئەگەر ئێستا ئەو جارێ مەسەن حەشتی شاد دەپشت بەنمونە جەوەراغەش تەکی دابتێ کە حەقە شەڕەوای خۆیتی کاکەوە عەشیرەتە کابە قابلە دی سەیر دەکاتن بڵێ بڕۆن هەموو عەشرەکەم بکوژن ئەم سەیر دەکەم بێ گومان دێتە پشتی. وەکو کادیری پارتی، پارتی خەڵکەکی لێ دەگیرێ، لێ دەکوژرێ، بە هەموو قوت خۆی دێتە پشت، یەکێتی هەروا ئەوەش وایە. بەهەرحاڵ یان لەوەی گۆهدار زێباری وەڵا دایانەوە چییە ئەوە تاپڕ هەوڵی کۆدەتا درا کورە برا ڕۆ وەڵا هەوە دەبی لە گەینس بنووسرێ تاپڕەکە ئی سەردەمیش شێستەگام گوتی وەڵا ئەوە بەتەمای کۆدەتا بکە شێروان شێروانی بەتەمای کۆدەتا بکە چار پێنج ڕسمیانی نا ئەوها تەقەی دەکا ئەوە کورە بابە کابرا کابرا یعنی ئەو شێروان شێروان تا ئێستا بەری نادەن هەر دەمێ سیناریۆی وەڵی ئێستا ڕەنگی هەر هەمووتان بژمێرن بەقەدەر نییە یەک کتابی ئەوەندە دەربچی مجلد مجلد ئەوەندە دەربچی بەس نوکتە و گاڵتەجاریەکانی پارتی. کورە بابە عەیب کەن شەرم بکەن حوکمڕانێتی وا قەشمەری خانە نییە. خالەش کەش بێنە سەر ئەوەی بەڕێزان بەڕێزان باشە ئەو جارە دامانە ئەوە هەشتاتە پشتی خوش جەوەراغ ئەی جارەکەی تر ئەدی لۆ تەپستان کرد. یعنی مشکلە لەوەیە پارتی دەرێ ئەوە تیرۆرستە دوای ئەوە دەبینی کابرا لەسەر جادەی دەسوڕێتەوە دەبینی دەیبتە پارتی وەڵا هیچ نامینی هیچ نە تیرۆرزما و نە هیچ یعنی ئەوانەوە تێدەگەن بە جدیە من بۆیە پەس بووم کاکە جێل نین ئەمە کورە بەسە گاڵتە بەو میلەتەی دەکەن یعنی کێشە سیناریۆ نێچیرڤان نییە ئەو کوڕە یەکێتی کێشە ئەوەیە 35 ساڵە ئەمە لەگە ئەو قەشمەریخانەی پارتی و یەکێتی دەژین بە کەیف خۆی بڕۆ ئەوەی بکە تیرۆرست بڕۆ ئەوە وەتەنیە بڕۆ ئەوەی جەلادە دوای دەبینی دەبتە بەرپرس دێتە دەرێ دەسوڕێتەوە ناگیرێ دەیان لەو سیناریۆیان کرد کاکە جان ئەوە کەی حوکمڕانی شتی وایە خالە شکەش بڵێ ناوڕێیان یەکێتی ئەو پەڕی بێ کەرامەتە بڕوام پێ بکەن هەموو کات پارتی داشی سوارە بزانە لە گەرمەی ئەوەی یەکێتی ئاها چۆلەکەی لە دەستە چۆلەکە بەنمونە ناوێری قسە بکە غالب بە بەڵگە گیرا یەک چاویان لۆ سۆر کراوە ئەو قوباد تاڵەبانیە بە بێ کراس و بێ جامەی چوو بەریدان بەریدان لۆشی ناردنەوە مەسعود گۆتی بە بەڵگە گیرا با بە ڤیدیۆ بە ئەترافات نەک نەگیران بەریش دران بەریش دران لە بۆشیان ناردنەوە هێمن مامەند هامووی دوسێ مانگە کەیسی هێمن مامەندی هێ کاچ خۆم ئەتوو پارتی دێ نێچیرڤانەکەەوە دیارە کاچ خۆم مەرە ئەو نێچیرڤانە تینایە سەرچاویمە تەنسیق کورە کو 35 کەس هات و تەدریبی کرد و ئەوەی کرد و ئێ کورە بەڵگە ئێستا سەردەمی تەکنەلۆجیایە خور باشە باش ئەمن وەڵی بەو بەو کەسەی دوێنێ شەو گوتم وتم باشە چاتەیە گوتی ئازۆرە ئێکە کە دوو چاتی بڵاوکەوە لە ڤیدیۆ دوو وێنە پیشان بدە دوو دوکۆمێنت دوو ڤیدیۆ خرە تو ئاسایشی وەیسا ئێ نابی دوو بەڵگە پیشاندە هەر ئەوە بە شەق یەکەکی بینە تۆ بڵێ من یەک دوو سێ وەکی ئیسماعیل سوسەیی فەقیرە کردیانە داعش دوای وەڵا لێبوردنی تایبەت شیرۆ دەرکرد لێبوردنی تایبەت شیرۆ دەکرد شاس چی انتخابات بوو پێویستیان بەوە بووان دە نەرم بن لەگە هەولێریەکان ئێ کاچ خۆم کوا دەبیت ئەوڕۆ سەردەمی تەکنەلۆجیا ناکرێت هەر کەسێک بە شەق تێر و پڕ لێ دێ برێ وەرە سەردەوەی برێ ئەوە برێ لۆی بخینەوە بڵێ ئەوە برێ ئێ ئەدی چات ئەدی بەڵگە ئەدی ڤیدیۆ ئەدی ڕسم ئەی گەنا لە ئاسایش چییە ئەین لۆ چ هەنا بە جدیمە لۆ چ هەی وەیسە لۆ چ هەی ئەگەر تو دوو دکۆمێنتی مقنع نەخە سەر ئەو شاشەی هەتا ئەم بڵێم ئەلحەق پارتی ڕاست دەکا ئەگەر ئاوا دەرێم وەڵا قەشمەریاتە قەشمەریاتە بە قوربان ئەگەر نات تۆ کەسێک بە شەق بینی وەڵا ئەو برێ ئەوەیە لۆ چاوترسانی خەڵک لۆ لۆ ئەوە ئەو دوای ئەو بچی شانی ئەبوو ئالا الولائی ماسکەی ئەبوو ئالا ئەو کەسە نییە کە تۆمەتیان لۆ دروست کردێ لۆ تۆمەتە ڕاستە من نازانم حەشت و پارتی ئەوانە بەخۆی دەنگی پێدەدا لە جەپەی لەیەکەوەنە لە حکومەت پێکەوەنە دەنگی پێ دەسەر کردیتە تیرۆر ئێ باش لۆ ئەمر قەبزی لۆ ئەبوو ئالا الولائی دەرناکەی مەسعود بارزانی وەیسی بارزانی لۆ لۆ دوو داعش ئەو حەشتانە دەرناکەن لۆ لۆ دەر بەس لۆ لۆ ئەو کوڕە هەرچییە دەردەکەن بۆ ئەوی قەنەعەتێک بکەن بۆ هەموو داخوازێکی ڕەوا ئللە دەبێ مۆرێکی خیانەت لە عەڤدەی شوبات هەروا بوو کورە هەزار شت کە بژمێرین هەروایە ئێ باشە ئەنیەتا کەنجینی ئەو سیناریۆ گاڵتەکردنە بەو خەڵکە ڕەش و ڕووتەی دەکەن ئەمەش سەیرکەر بین وەڵا ئەوە قسەش بکەیت تۆ ئەتوش ئەوەی کورە وەڵا نە قسە دەکەین دژیش دەوەستینەوە دژیش دەوەستینەوە یەکێتی بڕوا بکەن لە لالەزار بەڵگەی یەکلاکەرەوەی لەسەر سەرانی ماڵی بارزانی پێیە باشە لەسەر ڕێبەر ئەحمەد بە دەنگ لایەنە بە دەنگ لایچی پارتی ڕۆحیشی چۆ ئەو دەنگە بڵاوکاتەوە ئێ باشە سەدان شتی هەیە ئاوا دێ ئەم مەسول کۆمیتە دەکاتە تیرۆرست کە من نازانم سەدا سەد بەڕاستی بەس ئەو نەوعەی وەیسی بارزانی تەرحی کرد وەڵای قەشمەری خانەیە وەکو ئەوی لالەزار کە کردی. ئێ باشە یەعنی بە جدی مە یەکێتی لۆ نایە ئەتوو بڵێ کاکە ها ئەوەتا ئەوە ئەو بە من ناڵێ ها ئەوە دەنگی ڕێبەر ئەحمەدی کە دەستی هەبووە لە مەسەلەن لەو نوقتەی ها ئەوە غالب ها ئەوە هێمن ها ئەوە ئەوە کاکە پارتی ناگەڕێتەوە بڕوام پێ بکەن پارتی سروشتە چی هەیە ببورن نەوشیروانیان کردە تیرۆرست نەوشیروان 48 ساعت 36 سەعات پارتی کوتا تەسلیم بوون نێچیرڤانیش چۆ سە قەبرەکەی ئەو تیرۆرستە چۆ سە قەبرەکەی پارتی دەبی بیکوتی بیکوتی هەرچی ئەوەی هەیە لێی بدەی ئەگەنا مەعقولە یەعنی هەر یەکە قسە بکە تۆ مۆرێکی ناپاکی و تاوانی لێ بکەی کە من نازانم یەعنی سەدبارەی دەکەمەوە ئەو ڤیدیۆی پیشاندرا کەس قەناعەتی پێ نییە مەسعود بارزانی مەسرور بارزانی فەرمونون وەرە شتێک بکەن هەتا مەش بڵێن حەق ئەوە ڕاستە بەس تۆ داخوازێکی ڕەوای خەڵک جێبەجێ ناکەی هیچ ناکەی دەتەوێت بە زەبری زەنگ بە کوتەک هەرچی سەرکوت کاکە هەرچی وانە وەکو شوعیەکانن عەشائیر وایە وەخت خۆی دەیانگۆ شوعیەکان وەکو قازن لە یەکەکی بدەی هەموو دەقیقێنن ئەی کاکە عەشائیریش وایە کاکە قەومیش وایە تورکەک دە کورد دەداتن هەموو کورد دەماری پێ دەگیرێ دەکوژێتن وایانە چەند ساڵ لەمەوبەر لە تورکیا ئاڵای کوردستان ئەوە بوو هەموو کوردستانی نەگرتەوە ئەو محەممەدە ئەوە بوو هەمومان نەی هەژاندین و مەسەلەکی ئەوەیە بۆیە تۆ دێی بە زەوقی خۆت وە دەزانی ئەو مەجموعەی چاردەورو بەرتان تەواو چەپڵەتان لۆ لێدەن بێدەنگن هێزتان هەیە ئێ کورە براکەم بووینە قەشمەر بە جدیمە پارتی بوویتە قەشمەر بەو سیناریۆ و بەو گاڵتەجاری و بەو عەنتەر بوونە کاکا تا سەر ناڕوا ئەوە نابینی ها ئەوەتە دە تەحەداتان دەکەم وتیانە من تەحەدای پارتی بکە دەنگدانی ئەوەی هێزی گوڵان و تایبەتت کە قەسری جمهوریە بڵاو کۆ بڵێ بڵێ چەند کەس ئەوەی کرد دەبڕت بڵاو کۆ بزانە چۆن بووە للعلم ئەو هەموو تەزویر و زەختەش هەیە تۆ لە یەک بنکەی 300 کەسی هەشتا کەس پوچ دەنگی پوچ دابنێ پەنجای بداتە هەڵوێست سی بداتە نەوەی نوێ لە جیاتی مراجعەی خۆت بکەی دەی هەر بەردەوامی لەو عەقڵیەتە هاوڕێیان با قسەمان هەر لەسەوە نییە یەکێتی و پارتی دوو حزبن هیچ موئەسەساتیان نەهێشتەوە هەرچی بیانوێ بە زەوق خۆیان ئەوە شاسواریان کردە دز تەواو 15 ساڵ لە هەولێر کورد شکایەتی لێ دەکرا کەس بەلای داناچوو لە پڕە گوتیان نەکاکە وەرە تو دزی دوای 15 ساڵ ئەو سکرتێری بزوتنەوەی دیموکراتخوازان کەس نازانێت چی لێهات فەقیری هە کەس نازانێت چی لێهات یەکێتی لاهور واڵا کردیانە دز و جەردە و چار سەعات لێیدا و شەرعێتیشی پێدا پاڤلە فەندی شەرعێتیشی پێ بدە کاکە حکومڕانی بەو قەشمەری بە بە میلەت و بە دام و دەستگا ناکرێتن ئەوەی ئەنگۆ دەیکەن ئەمە خەممان خۆتان نییە بەس خەمی ئەوەمان ئەنگۆ وا لەگە یەکتر بکەین وا لەگە عەشرەتێک شێرچی بکەین چۆن شێروان شێروانی ئاوا ناڕزێنیەوە لە سجندا؟ زۆر سوپاستان دەکەم هاوڕێیان بۆ ئەو کاتەی بە منتان بەخشی من قسەیەکی ترم نما بەس بەڕاستی پارتی و یەکێتی هیچ قیەم و ئەخلا پیاوی دەوڵەت داری نین کاکە نەدی و بدین سەدبارەی بکەمەوە ئەوێ هەیە دەرن نەدی و بدی کوڕەشیان بوو چیر و گونیان بڕیانە ئەهلی دەوڵەتن بڕاکۆی خێڵیش نینە خێڵیش نینە کورە خێڵ کۆمەڵێک پرەنسیبی هەیە کاتە چ خوش.